چین تۆ چیتە ناو کۆمەڵێکەوانێ لێیان دوور مەکەوەرەوە بڵێ زۆر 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 گاڵتەم پێکەن هەرەوە نییە تەریق مەکەنەوە کەواتە من کاتێک گەشمە ناو خەڵکەوە کە ئەوە زۆر کەم ڕوئەیە بڕاتانە بێمە زۆربەمان کاچین ناو خەڵکەوە سەکەین قسە ناکەین ئەڵێن ێسا غەڵەتەکەین و خەڵک گاڵتەمان پێکا ئەو فکرەیە خێتە ناو مێشتەوە ئەڵێ با قسە نەکەم بەخوا قسە بکەم لەوانەیە غەڵەت بکەم کاکە تۆ قسە بکە با غەڵەت بکەی ئێ هەموومان فێرەبین من ئەگەر قسە بکەم و غەڵەت بکەم و یەکێ گاڵتەم پێکا وەڵاهی ئەبێ بەزەیم بە عەقڵیا بێتەوە بەڵام مەعقولە ئینسانێکە لە ناو پۆلا لەگەڵ مایە لە بواری کارکردنا لەگەڵ مایە یعنی بە قسەکانی من ئیهانە و سوکایەتی مەکا پێی پێکەنێ مانەوە کەسێکی ناوزج نییە کەسێکی تێگەیشتوو نییە بڕواتان هەبێت نابێت تۆ خۆ خەفەتبارکەی بە بێعەقڵی و نەزانی کەسانی تر بەعکسەوە من زیاتر بەقوەتە بم من زیاتر بەردەوامم خەڵک چی ئەڵێ با بڵێ. کەواتە یەکەم هەنگاو ئەوەیە تۆ ئەبێ خراپترین شت چییە کە بڵێی بەرامبەر مەکەن ئەو ئەوەیە من قبوڵ یەکەم و بەزەیشم بە عەقڵی ئەو کەسایەتەوانێ کە ئاوا لەگەڵ منەکا و من ناچم بەهۆی نەزانی ئەو کەسانە یا تیر و توانجیانەوە بێم واز لە ژیانی خۆم بێنم لە مافەکانی خۆم بێبەش کەم و نەتوانم دیفاع لە خۆم بکەم و نەتوانم خوێندن تەواو بکەم و تا دوایی. یەکێک لە چارەسەرەکان بەڕێزان ئێستا لە هەموو دنیا هەیە چارەسەری دەروونیە خاستەن چارەسەری پێڵێن عەقڵی هەڵچوونی بەڕێزان ئێمە وسمان وتمان هەستکردن بە کەمی شعور هەستێکە لە ناو مێشکا خۆت دروستە کردووە وەهمە خەیاڵێکە شعورێکە ئەڵێ من لە کەسانی تر کەمترم ئەبێ ئیش لەسەر ئەمە بکرێت ئێمە زۆر جار خەڵک یە مەسەن کێشەیەکی هەیە ئەڵێ من ساڵێ دەرنەچووم یا وەڵا من بۆ نمونە دەستگیرانەکەم خیانەتی لێکردم یا وەڵا من باوکم وام پێڵێ یا دایکم وام پێڵێ ئێڵین باوکە گیان ئەمە یەکێکە لە کێشەکان بەڵام وەرە تۆش چەند شتی جوانی ترێ هەیە یا ئەڵێ وەڵا من دەسێکم تەواو نییە ئێ باشە دەسێکت تەواو نییە ئەی دەسەکەی ترە خۆ تەواو ئەی خۆ دوو قاچە هەیە تەواوە ئەی خۆ دوو چاو هەیە تەواوە ئەی دوو گوێچکەو هەیە تەواوە ئەی عەقڵێکی باشە هەیە ئەی سومعەیەکی باشە هەیە ئەی دایک و باوکی باشە هەیە ئەی خوشک و برای باشە هەیە ئەی هاوڕێ سەدان شتی ترمان هەیە بەڕێزان ئەزان زاناکان چیمان پێڵن ئەڵێ ئەوانەی کە بەدبەختن لە ژیان من حەزەکەم ئەمە دایک و باوک ئەمە بەردەوام ئاگای لێبێ ئێوەی بەڕێزیش ئەوەی کە مرۆڤ بەدبەختەکا ئەوەیە کە دائیمەن چاوی لەو شتانەیە کە خەڵکی هەیەتی بەڵام ئەو شتانەی خۆی نابینێ کە هەیەتی لە کاتێکا تۆ شتی زۆر زۆر زیاترە لەو هەیە کەسێک ئێستا بۆ نمونە معجیبە بە گۆرانی بێژێک بە هونەرمەندێک ئەڵێ خۆزگە وەکو ئەو بوومایە، خۆزگە وەکو ئەو دەنگم خۆش بوایە، خۆزگە وەکو ئەو باڵام وا بوایە، خۆزگە وەکو ئەو مومەسیلە بوومایە، خۆزگە وەکو ئەو دەوڵەمەند بوومایە. ئەزان بەڕێزان ئەو ئەو شتە باشانەی هەیە، بەڵام کۆمەڵێ شت تۆ هەتە ئەو نیەتی. ئەو لەوانەیە مدمین بووە لەسەر مخدرات، الحمدلله تۆ ئەوە نییە. ئەو خیانەتی زەوجی هەیە، الحمدللە لە تۆ ئەوە نییە. ئەو ئەوەی هەیە. ئێمە نامانێ بچینە ناو هەندێ تەفاسیلەوە، ئەگینا بڕواو هەبێ بەڕێزان کامەی ئێستاڵی مەسولی زۆر زۆر گەورەیە، کەسی زۆر زۆر بەتوانایە، زۆر زۆر دەوڵەمەنگە، من و تۆ خۆمان مقاڕەنە بکەین و لە وردەکارییەکانا ئەو بەغیلی بە من و تۆ با. وەڵڵاهی حەزەکا فەڕاشێک بوایە یاخو شوانێ بوایە بەس بە ئیسراحەت بیتوانێ بێتە ناو خەڵکەکەوە بیتوانێ لە کوێ من و تۆ تاقەتمان نەبووە چین پاڵەکەوین و لێی دانیشین و کێشەمان نییە کەواتە ئیش لەسەر ئەم لایەنەیە کرێت نابێت مرۆڤ خۆی بە کەسانی تر بەراورد کا ئەبێ خۆمان بە خۆمان بەراورد کەین بەڕێزان مرۆڤ زۆر گەورەیە تەنیا ئەو دوو شتە هەرچەند ئیشارەتمان پێ بەشی یەکەم تەواو بووە بەڵام بەس ئەوەتان باس کەم بەڕێزان سەیری کە ئێمە کە خوای گەورە دروستی کردوون بە باشترین شێوە، بە باشترین شێوە مەبەست ئەوە نییە بڵێی وەڵا من دەستێکم تەواو نییە، چاوم تەواو نییە، قاچم تەواو نییە، کامە باشترین شێوە؟ نا، باشترین شێوە عەقڵەکەیە و کەرامەتی ئینسانە و ئەو شتەیە کە تۆی پێ خوای گەورە خۆشەوەی. خوای گەورە کە پێمان ئەڵێ قەت لە قورعانە باسی ئەوەی کردووە ئەوانەی کە باڵایان بەرزە یا ئەوانەی کە جوانن یا ئەوانەی دەنگیان خۆشە یا ئەوانەی دەوڵەمەندن یا ئەوانەی پلەوپایەیان هەیە یا ئەوانەی جەستەیان تەواوە ئەوانە خۆشەویستی خوان؟ قەت شتی وا هەیە؟ تەنیا ئەوەیە باسی تەقوامان بۆ کە ئەوەی کە خوای گەورە ڕێزی لێگرێ و ئەیباتە بەهەشتەوە و خۆشیەوێ و بەڕێزە خواپەرستیەکەی و چاکەکارەویشی باشێ هەمومان ئەتوانین دەستیشمان نەبێ قاچمان ئیشی باشە بکەین بەرحاڵ زۆر شتی ترمان ماوە بەڵام بەشی یەکەممان تەواو بوو ئێمە. لە بەشی دووەما ئیشاڵڵا پاش کەمێکی تر یەینەوە خزمەتتان گوێ لە ڕاوبۆچوونەکانی ئێوە ئەگرین، موناقەشە و گفتوگۆ و دەمەتەقێیەک ئەکەین، هەر یەکێ لە ئێوە توانێ باسی هەست و شعوری خۆی بکا کە کەسانێکن لەوانەیە بە نەوعێ مامەڵەی لەگەڵ کردبێتی، لەوانەیە هەستی بریندار کردبێتی کە لە کاتێکا ناحەق بووە و غەڵەتی کردووە بەرامبەر، بەڵام نابێ ئێمە بە هەڵەی خەڵکی و بە درۆ نەزانی خەڵکی تر خۆمان تووشی خەمۆکیە بکەین و خۆمان هەست بە کەمی بکەین.